ئای لەبەر ئەو چاوەی دەمرم، دەڵێی چاوی کەوێم. لەبەر ئەو چاوەی دەمرم، دەڵێی چاوی کەوێم. بەدای موستەعاد لێڵە ئامادەی خەوێم. باغێکم بنیات ناوە دەنکە دەنکەی ترێم. دە پێم بڵێن بابەکەم شازی ئەو شارەی کێیە؟ دە پێم بڵێن بابەکەم شازی ئەو شارەی کێیە؟ ئەی دەم و لێوی قەیتانی خەیاڵیش بیری ناکا، بە وێنەی لەعل و مەرجان لە سووراییدا تاکە. دەمێکە لێکتر زیرین بە ئاشت بینەوە چاکە، دەمێکە لێکتر زویرین بە ئاشت بینەوە چاکە. بۆ کاک سیرۆی ئازادی ئەشهەدو کوڕێ چاکە، ئەوە چاکی بۆ دەڵێم چون لە هەولێرە تاکە. ئەی نیگای تۆیە تازە گوڵ بەندی دڵم دەپچێنێ، بووکی ڕەش ماری و بەی لەم سویە دەکەلێنێ، ئاڵای وێنەی عەرعەرت چەردە ساڵە دەنوێنێ، شمشاڵی خەد و نازت چیناومام دەنەخشێنێ، ڕۆژێ دەڵێ پێ بکەنە پێ بکەنە پێ بکەنە پێ بکەنە و پێ بکەنە پێ بکەنە، ڕۆژێکیش دەمگریێنێ، ڕۆژێک ئەحواڵ دەپرسێ، بە ڕۆژانیش نامدوێنێ، وەک مارێک سڕی کردووم هەستێ ناکەم پێم لێنێ، چوارچێوەی شیشەی دڵم نیگای تۆ دەیشکێنێ. ئای دەنگێ لە شیلانەکەی وەبەر هەیوانەی دێنم، داوای گوارەی زێڕ دەکا ئاخر بۆی لە کوێ بێنم، دەستم نەڕوا بۆی بکڕم چۆن منداڵم بژیێنم، نەبوویمە بە چەتە و دز لە جێی خەڵکی دەربێنم، شەربێ دڵداریێ ناکەم ئەو پەیمانەی دەشکێنم، هەتا کەی لە تۆ دوور بم دووری تاقەت نایەنم، ئەو سینگەت باغی شەلات من بلبل لێی دەخوێنم، ئەو زولفای گەش و ئاڵت بە شانەی بۆت دادێنم، وەک دەمانچەی سازە خۆر شەقەڵ لە کۆڵمان دێنم، بۆ سیرۆی ئازادی حەماسەی دەخوڵقێنم، مەردە سەدام پەنجەرچی عەزیزی بەخێر دێنم، ئیبراهیم ماتاری یەک بە خۆ دەنگ هەڵێنم، شادی سەبع زێوەیی چۆن دەڵێی پێشی دێنم، بۆ مسلیم خۆرانی سەد بەندی بۆ پێک دێنم. ئەی ماشەڵای لێ بێ جوانە بڕۆی شانی کوردانە بە گوێتە هەڵواسیوە گوارێ شۆڕ و شیلانە لەبەر نێو سنگت دەمرم وەک جادەی ئوتوبانە ئامانج یاخی بووم بێژە ئەم شولە و کەلیمانە بۆ ڕزگار شەرەفکەندی ئەو بەندەم لەگەڵ وانە ئێرە شاری هەولێرە باغی خاڵە سیروانە ماشەڵا بەو شاڵەوە وەک ئەمیر ئەرسەلانە خەڵکینە لێی بڕوانن نەمرێ ئەو باخەوانە. ئای چاوە چرای بەیانی بە ملی وێنەی کەرزانی سینگت و باغ و کانی سەر بە سینگ لە مێردانی خۆزگە دەرزی فەرەنگ بام بۆ خایەردگم ئەمکانی خەستە و ماندوو هیلاک بووم بە برسان نەم دەتوانی هەر وەکو مامەندی گوتی دەستم کردبوو بە شوانی باغی سیروان نازادێ خۆش من میوانەکانی سڵاو لە کاک سەدامی نەوەی شێرە مەردانی برێمە سەبع زێوەیی دەبێ هەولێر پێ بزانی بۆ کاک عەزیز تاقانەی لەگەڵم ئەمەد میوانی بۆ ئیبڕاهیم ئەتاری خۆش بنەم پایەکانی حەق خۆش بێ ئەمە بەپۆ دەرنەچم لە فەرمانی کاکە عیماد بەرزنجی لەگەڵ ئەو پایەکانی خۆش بێ ئەمەنجی یاغی لەگەڵ کاک مەریوانی. ئای زەردەوە دڵی لیرەیە. بەو جورەی بێ فایدەیە ئەسڵەن چینە زەمبیلێ جاگەر نیازت تۆبەیە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینێشەیە لەبەر ئەو مەمکەی دەمرم دەڵێی جێژە زەردەیە بۆ سیروان ئازادی ئیرادەتم بۆی هەیە ڕزگاری شەرەفکەندی بۆ خۆی برا گەورەیە لەگەڵ سەراوی دەیڵێم ئیرادەتم بۆی هەیە ئەو چاوانەی باس دەکەم چونکە دۆستی بەندەیە بێجگە لەو باخەی دیوتە دوو باخی دیکەشی هەیە. ئەرێ زەردە دەڵێی زەردووە وەک مانگی سێ و دووە ئەوە چەند دانە ساڵە ئەو گوڵە لێم عاجز بووە لەبەر سەر کوڵمەی دەمرم جوانە دەڵێی شاتووە بۆ کاک سیرۆی ئازادی ئەو بەندەم لەگەڵ تووە بۆم بڵێ شەرەفکەندی ئاغایە سەرکەوتووە میوانی کاک سیروانم ئەوە تانێ لە ڕووە دەبێ جوانی بۆ بڵێم کوڕێکی سەرکەوتووە نیوەی پارەی هەولێرێ سیروان بۆ خۆی بردووە ئەوسا حەتاتانە چەند سەرف کردووە. ئەی دڵم تەیری بێ باڵا لە جوانی دا خنکاوە دەڵای عومری جەوانیم هەمووت بۆ داڕووتاوە عاشقی باڵای بەرزت بووم دادەی ڕوو بکە بەم لاوە سووری سەر پەنجی یارم بە خوێنی خۆم ڕەنگاوە چاوت وەک مێ هەڵۆیە دایمە خەریکی ڕاوە بە شەڕعی وەسفی جوانیت هاوسەرم لە شێواوە بە زەعمەتی شان و پیل هاوباغی پێکهێناوە خودا سەتێن دەیداتێ هەر. چەندی تەمەن ماوە، دیارە دڵی گەورەیە، بۆیە خودا پێی داوە، لە خزمەتیدا هەمە، لەو تاریخەی بەولاوە، خۆش بێ سەبا زێوەی، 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 تەولی برایەتی داوە، خۆش بێ عەیس تاقانە، کاک عەمە بەجێ ماوە، سڵاو لە کاک سەدامی، دەزانم هەردوو پیاوە، چون برای کاک سیروانە، ئەگنی دێر بێ یەو ناوە، خۆش بێ مسلیم خۆرانی، ئەڵێ بۆم نەگوتراوە، خۆش بێ عەزیز تاقانە، لە ناڵێ تاکو ماوە، لەگەڵ برای میزودی، دەوڵەت زیاد و مەڵاوە. ئای شیرنی وە دڵی نەباتی، خۆت ڵێ یاوی عەیاتی، دەیکەم بای گوڵ و گوڵزار، ئەو ڕێ پێداتی، لە داوی عشقی ئەبچەی، بەندە نابێ نەجاتی، با لەسەر تۆ زیندابم، لای پاکتیری موکراتی، خودا بۆ خۆی دەزانێ، هەڵناکا لە دێهاتی، دەڕوا خۆی دەلەنجێنێ، وەک ماستی سووات باتی، ئیشارەتێکم داتێ، بە خۆم دەمرم لە باتی، بۆ سیروان ئازادی، دەژی بە کز و ماتی، شەرەف کەندیم دایرە، سەروەری زیباتی، بۆ ئاغای سەراوی، دڵخۆش بێ لە حەیاتی، دووبارە بۆ سیروانی، بیبینم بە قەپاتی، سیقەی تەواوی هەیە و لای پارتی دیموکراتی. ئەی زستان دەڕوا بەهار دێ، تەنگر و مەندۆک بەبار دێ، زستان دەڕوا بەهار دێ، تەنگر و مەندۆک بەبار دێ، یارم گۆزەکەی هەڵگر دەڕوا بۆ کانیە سار دێ، یاری کۆنم وەلانە یاری تازە بەکار دێ، ئامانج یاخی خۆش بێ دەیڵێ وەک عەبە دەڕژێ، ئەو گلەیەی لێ دەکەم لە بۆ گەعدە درەنگ دێ. ئەی چاوە سێرەی بەیانە، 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 حدود شەروێرانە، فەرمی پیرە سەنانە، هەناری شارەوانە، هەنجیری دانە دانە، وەرم ئیلۆ گەرنە تاڵێم، هەر وەک ڕەشمەریبانە، کەسێڵ باوێ گەردنم، بەشی کورد هەر خنکانە، کاکە سیروان ئازادی، مهیمە خانەدانە، هاتۆ لە بۆ ڕانیەی، لەگەڵ ئەو سەباژانە، هاتوو سەردانی کردم، وەکو زەبرایانە، ئەمنیش لە خزمەتیدام، سەروەرم کاک سیروانە، چاکەویم لە بیر ناچێ، چەندم ئەو کوردستانە، خۆشەویستی پارتیە و لەگەڵ بارزانیەکانە، ئەمنیش لە خزمەتیدام، کە باشوور بێ بێگانە، خۆش بێ ئامانجی یاغی، مهیمن ئەو بەندانە، ئوستادە زۆر لێزانە، یەعنی ئەو مریوانە، هەردووک بۆ شەڕەفکەندی، هیوا پشت و پەنانە، دەیدەن هێمنم ئەمە، پەنجە خۆش بێ برایانە، سڵاو لە کاک سەدامی، کاکە ئەو دەرمیوانە، خۆش بە سەما زێوەی، ناز دەکەم ئەو چاوانە، پێم خەریکی تەدریبە، یا خەریکی فعلانە، ئەی مادی عازی عەمبەر، لەگەڵ ئەو ڕەفیقانە، ئەوەش هەڵمەت مەنتیکە، چونکە کامێراوانە، هاوکاری برایمی زوودیە، ستی هونەرمەندانە، خۆش بێ مسلیم خۆرانی و لەگەڵ مسلیم تاقانە، سڵاو لە کاکە عەمەی، یەعنی عەمە تاقانە، بۆ برای ماتاری، لەگەڵ ئەو ڕەفیقانە، بەخێرێ کاکە کارۆ، مردنە چیوەیانە، یادی عەکیم چیوەیش، ناز دەکەم ئەو چاوانە، سڵاو لە کاکە خامی، لەگەڵ ئەو ڕەفیقانە. ئای نازانم بۆچی یارم دوورە پەرێز وەستاوە، زۆر عاجز و غەمبارم، لە خودایە چ ڕووی داوە، لە چاوی پیس بەدوور بێ، شلکە ڕیحانەی ساوە، دەڵێی مێژە ڕەشەیە، لالانێ مێناوە، داستانی عەشقی ئێمەم لە مێژوودا بڵاوە، داستانی مەم و زینان لە تاریخدا نووسراوە، وەفای من دیار و ڕوونە و دڵی من نەگۆڕاوە، گەرچی تۆ دڵت گۆڕی، دڵ گۆڕین لای تۆ باوە، پاشگەز نابم لەوەش قەت گەر سەریشم داناوە، هاتە دەرچێ گەڕاوە، وەک مەخەرمانەی داوە، بەناز ئاوڕێشی داوە، هەزار ڕەحمەت لەو باوەی پەخشانی بەرهێناوە، بۆ سەدام قەچەرچی ماڵێ مەم بەش نەکراوە، چاو بە عەزیز تاقانە نەمرم دەیکەم بەزاوە، شادێ ئاکۆی ئازادی لەنگ و زیاد و ماڵاوە، بۆ سیروان ئازادی بەقەد دنیایە پیاوە، بە سیروانم خۆش دەوێ لەو هەولێرەی بەناوە، لەگەڵ سەراوی دەیڵم وەک مستەفا شێواوە، بۆ ئاغای شەرەف کەندی دەستورم لەسەر داوە، هێمن من لە شەیلێدا هەروە دەبێ هۆنراوە، دووبارە کاک مەریوە شادمان بە شان یەک داوە، زۆریش تای لە تا بڕە و ڕاوچیە وەشقی ڕاوە. ئەی تاو ئاوا بوومان کەڵات دای لە بورجی ماباد خوایە ئەم دەورە بگۆڕی. بێ بە دەوری دێموکڕات، چاوی ڕەش و لێوی ئاڵ، ئاوا دەبێ تەشکیلات، گەر لە ماڵۆ دێتە دەر، خەڵکی دەڵێ مانگ هەڵات. ئافەرین شەرەفکەندی، ئافەرین شەرەفکەندی، ئەمشۆ جوانی جوورەکات، کاک ئامانجم هاوکارە، یەعنی ئامانج ئینزیبات، ئەو چاوانەی ماچەکەم، خوایە بگا بە ئاوات. میوانی کاک سیروانم، چاوی منە هەموو کات، ئەمشۆ لە خزمەتیدام، بەندە جوانی جوورەکات، ئەمشۆ لە خزمەتیدام، بەندە جوانی جوورەکات. ئەوا لە خزمەتیدام، ئەو سڵاوەی پێ بگات، عاشق بووم بە ئەو تەپڕە، ئەو سڵاوەت پێ بگات، ئەمشۆ کە دەیبەمەوە، ئەوەی شەش گوللە دەخوات. ئەی تەنیا ڕۆژێ خۆشیم دی، خۆشیم دی، خۆشیم دی، خۆشیم دی، خۆشیم دی، لە عەمر و لە ژیانمدا، تەنیا ڕۆژێ خۆشیم دی، لە عەمر و لە ژیانمدا، کەوتمە دەریای خەمان و ڕۆچووم بەو گێژاوەیدا، هەموو دنیا دەزانێ عاشق بوومە بە خەندە، کاکە عیماد بەرزنجی ئەوەی دی شەر عیمادە، تای پەیازی عومەری هەر بژین لە دنیادا، بۆ ئاکۆ کەم ئەمەدی ئازادی ڕەند و مەردە، خۆش بە سیروان ئازادی برا گەورەی بۆ بەندە، بۆ کاک ساڵە خۆشناوی ڕم لێنادا، بژی عەیس تاقانە ئەوەی دیکەم ئەم بەندە، تاپڕەتدا بە مەریوان ئەدی چی بەمە دەدا. ئای کراسێکی نەبۆ دێنم نەخشی چین و تایوانێ، خەیاتێ چشمی دروێ یەکەم بێ لە جیهانێ، باچا جوان لەبەری کەو بۆ پۆزی خیابانێ، لە منی ماڵ وێران سیزا جێلجێلەی لەسەر نانێ، سەد خۆزگەم کە بدوێنێ ئەو کچان بۆ دوکانێ، ئەو نازەیەم چە دەیکا هیچ ماشێنێک نایتوانێ، ماڵەدا کرد خرابێ وەک کاولێ خەلیفانێ، بۆ سیروان ئازادی وەک کەڵ دێتە مەیدانێ، بەندی موسلیم خۆرانیم ئاغای من ئەوەتانێ، ئاولێری ئازادی بەندە بەندی بۆ دانێ، لەگەڵ سەراوی دەیڵم بە سوورەتی قورعانێ، بۆ ئاغای شەرەفکەندی بەندە بەندی بۆ دانێ، دووبارە بۆ سیروانی دۆستی من ئەوەتانی، سەراوی ئەوەی دەوێ ئەو تابڕەی بۆ دانێ. ئەی کیژان گرتیان کۆمەڵە یاری منیان لەگەڵە، هەولێر هەتا دێگەڵە، سورداشە تا شەدنەڵە، ئەو عادەتەم لەگەڵە، دەستم فێرە باخەڵە، بۆتە سێوی قونقەڵە، ماشەڵای لێ بێ جوانە، قەد باریکەی ژیکەڵە، لەبەر ئەو برۆیەی دەمرم لەسەر کەپۆی تێکەڵە، لەبەر ئەو برۆیەی دەمرم لەسەر کەپۆی تێکەڵە، ئەوام بۆ کاک سیروانە سەرکەوتوو بێ ئیشەڵڵا، دەڵێ زۆرم خۆش دەوێی بۆ مرنێشم لەگەڵە، دەبێ ئەو تەپڕەم داتێ بێمنەتم لە دێگەڵە، ئەمشۆ لێرە دەردەچم برای میزودیم لەگەڵە. ئەی چاوڕەشی برۆ گرژاڵی مەزەی شەرابی تاڵی، چاوڕەشی برۆ گرژاڵی مەزەی شەرابی تاڵی، ئارەقی نێو مەمکانت بە لێوانم ڕاماڵی، ئارەقی نێو مەمکانی بە لێوانم ڕاماڵی، ڕۆژی ئەوڕۆ پێم نەکرا سەردان بکەم لە ماڵی، بڵێم نازەنین چۆنی نەمامی 14 ساڵی، خۆزگە ژیانایی من بای یەکسان بە حەڵاڵی، دەڵێ لە چۆ وەزبێنە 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 مام هێشتا منداڵی، دەڵێم سەرم سپی بووم ڕۆم بۆ 35 ساڵی، تۆ لێ بێت کاک مەریوان بەو بەندەی دەکەم ئاڵی، تاپڕی داوە جا بە تۆ چۆن دەخۆم بە گرژاڵی، بەشی منی فەقیرە بڕۆم بەدەست بەتاڵی. ئای هەزار ماشەڵا جوانم ڕیعانەی دەو کۆ دەرێ، دەمرم سەر دەنێمەوە لە تاو ناسی دولبەرێ، دوێنێ چاوم پێی کەوت دانش بوو لە سێبەرێ، چاشی و چۆنم لەگەڵ کرد دەیگۆ دەچێ چێن دەرێ، پێم بۆ گەر نمازاکە دەڕۆم دەچمە سەفەرێ، چاوجوان لە تا دێمەوە لە ماڵێ نێیایە دەرێ، ئەمنیش بە بازرگانی دەچمە مەرگە و پشت دەرێ، زۆر دەترسێم پاشی من یەکێ بەبووشیت بەرێ، دەیگۆ نانە ژیانەکەم توخوا ئەوهام پێ مەرێ، بۆ ئاغای سەراوی لە عۆدەی دەچمە دەرێ، لەگەڵ سیرۆی ئازادی بۆ سەلامی سەنگەرێ، بۆ سیروان ئازادی بژی کوڕی سەنگەرێ، کاک سەدامی پەنچەرچی با دوژمنیا شەق بەرێ، دووبارە بۆ سیروانی سۆفی ناکەم نەسەرێ، سەراوی ئەوەی دەوێ و ئەتۆش ئەو تابڕەی بەرێ. ئەی ئاوات و ئارەزوومە یەک شەو ببمە میوانی، هەتا سبەینێ ئەو دەمە من ببمە ئاوێزانی، مەعزی ڕەزای ئەو خوایە چاوڕەش بۆ هێندە جوانی، ئافەرین بۆ کاک سیروان بۆت دەڵێ باوکیمانی، ئامانج یاخیم لەگەڵا مەردە هەڵدەگرێ شانی، هەر بژی شەرەفکەندی مەردی کەڵی مەیدانی، بۆ کاک سیرۆی ئازادی ماچەکەم چاوەکانی، ئەمڕۆ ئەو تەپڕەی دەبەم ئێستا دەیکەم مەشانی. بەڕاستی بەدڵما چۆ زۆر جوانن گولەکانی حەتمەن واسەش دەکا بۆم بیبەمەوە سلێمانی تاسەی تەرەی دێگەڵا لە مەنتیقەی بارزانیە. ئەی خۆشم دەوێی پڕ بەدڵ بێ عەد و بێ ئەندازە خۆشم دەوێی پڕ بەدڵ بێ عەد و بێ ئەندازە بەینێکە غەم دەگرتوم جوشەی ئەو دڵم ناسازە وەرە بملاوێنەوە ئەبەو ساز و ئاوازە ئەمنیش پێشکەشتی دەکەم شعرێکی تەڕ و تازە ماڵی دڵم چۆڵگەیە بەڵام مەعرەمی ڕازە داوای دوو ماچم لێ کرد پێی پێوەدام دەروازە یەکەم جار یارم گر بوو مەرم بوو تۆزە تۆزە دەستم لە ملانی هاڵان پشتێن دەکەی ئاڵۆزە چەندە قیت و بەنازە چەند بەنازە ئامۆزە ئەوەی بەند و بۆ دەڵێ باوکی یاریە وای نازە خۆش بێ سەبا شێوەی بەردی توندی کەیفم سازە بۆ محەممەد تاقانە ئەوەی دیکەش عەزیزە بۆ ئیبراهیم ماتاری بەردی تون و کەیفم سازە ئەدی کوا ئەمە پەپۆ خودایە بیپارێزە چی برادەری سیروانە هەی جێگەی حورمەت و ڕێزە. سەر گێراوێ شەو بە شەو پەلکێراوێ لێم چوویان لە سەنگەرێ وا دیارە سولعەت ناوێ دەستم بە دامانت بێ بانگم بەرەو چاوماوێ تۆ پیاوت لەسەر دەبژم وەک میرزادەی من داوێ ئەگەر دۆست بە دڵی خۆی بێ بیلا دەڵاڵی ناوێ داری گوێزت بە قوربان خەڵات و شیلاناوێ وەک وەنەوشەی بەهارێ خۆی ناگری لەبەر تاوێ بۆ سیرۆی ئازادی کەس وەک من تۆی خۆش ناوێ لەگەڵ ئاغای سەراوی لە تۆ دەکەم سڵاوێ لەگەڵ ئارەز ڕەباتی زوو زوو دەچن بۆ ڕاوێ. ئەی دەوای دەردەکەم جوانێ ئیتر لێم مەگرە مانێ گەر دەگاتە ڕاستی من چاوە بڕێ لە ئاسمانێ تەوشەکانی پیس دەبێ پێ لە عەرز دانانێ هەرزانە بە چاوێکت سەقز هەتاکو بانێ گەر ئەوەندەی پێکەمە نەغەدا هەتا ژیانێ ئافەرین بۆ کاگامان بەندە بەندی بۆ دانێ خودا لەمنی نەسێنێ یەکە مەردی مەیدانێ خودا لەمنی نەسێنێ یەکە مەردی مەیدانێ لە باغی کاک سیروانم بەندە بەندی بۆ دانێ ئەگەر ئێوارێ هاتم بەخوای عەرز و عاسمانێ ڕووم کردە ئەو غورفە بەندە بەندی بۆ دانێ سەیرێکی ژوورەکەم کرد بەخوای عەرز و عاسمانێ وتی هەرچیەک دەبەی تۆ دەستی لەسەر دانێ ئەمشۆ ڕقت هەساندوە ئێساکە دەڵێ هانێ. ئەی خۆشە لەگەڵ یارت بی لە ژێر چەتری دڵداری خۆشە لەگەڵ یارت بی یارت بی یارت بی یارت بی لە ژێر چەتری دڵداری هەی دەباوەشی باوی هەزار باران بباری سەر بخەیە سەر سینەی دەبا بمری یەکجاری تۆ بەگزادەی نێو گوندی فێرمە بە دابی شاری ئەشهەد و ماڵم قەبرە چەتی و ناس و نازداری ئەوە ساڵی تازە هات چت بۆ بێنم بە دیاری بۆ مریمان و ئامان بران لە بۆ ڕزگاری کاکە سیروان ئازادی شەوێکە بە یادگاری هەڵمەت جوانی تێبگرە بمێنێ بە یادگاری هەر بینا عەزەل کوشتین ڕەسمیان داین لە دیواری خۆش بێ سەباح زێوەیی تۆ برای بۆ ڕزگاری تاکە هێمن ژیان لێدا تاکە ئەمە بەتاری چونکە ئیبراهیمی زوودیم بۆ ڕزگار سەر کۆماری خۆش بێ ئیبراهیم تاتاری لەگەڵ محەممەد ئاتاری کاک برایم بەخێرێ لەگەڵ محەممەد ئاتاری سڵاو لە کاکە کارۆ دەمێنێ بە یادگاری ئاغام ئەمە پەپۆیە بۆی دڵم ئیفتیخاری خەڵاتی هەمووانت دا چیتانە بۆ ڕزگاری. ئای لەسەر چی لە من زیزی بۆچی زیزی نامنوێنی هەر بۆیەم زۆر خۆش دەوێی شل لە بەستێ پشتێنی بەین و بەینەڵا جوانم ڕوومەت وەک بەفر و خوێنی بە هەرزانی بیفرۆشی هەموو ئەو شارەی دێنی ڕۆشتمە نێو بەڵان هەر بە دزی و نەهێنی دەستم برد بۆ گوڵی سوور دەی بۆ بۆ دەستت دێنی عومری من دوو سێ ڕۆژە بۆچیم هەڵمەپڕوکێنی بۆ سیروان ئازادی ئەو یادگاریە دەمێنی مەردا کۆی ئازادی بەندە بەندەم پێکێنی بۆ شوکر زراری بالێم بەجێ نەمێنی لەگەڵ عەمەم مامەندی چۆنم تێڕادەمێنی بۆ ڕوانگەی زیباتی وەک نێرەکە و دەخوێنی شادی ژیار عەبدوڵڵایە کوڕی مەرد خۆی دەنوێنی بۆ ئیبراهیم بلباسی هەموو ئەو شارەی دێنی لەگەڵ ئاغای سەراوی بەندە بەندەم پێکێنی ئاغای شەرەفکەندی هەموو ئەو شارەی دێنی دووبارە بۆ سیروانی بەندە بەندەم پێکێنی ئەو تا بڕەی بدەیێ دڵی سەراوی نەشێنی. ئەی ئەو کوڵمانە سێوی سور ناسک پڕ پڕ لە ئاوە بەڵام بۆ هەڵمژینێ وەخت و سەعاتیان ماوە شەوانە پاسەوانم ڕۆژانە ڕاوە ڕاوە کاک سیروانی ئازادی هەر خۆش بن بە تەباوە بۆ سەدامی پەنجەرچی هەڵۆیە بە چیاوە کاک گاودێر و کاک ئاکۆ برا لە لای براوە بۆ کاک عیماد بەرزنجی نەڵێ ناوم نەبراوە کاک سەباحی زێوەیی ئەو بەندەم لە پڕتاوە. عیمادی حاجی عومەر هەردەم بە ماردی ژیاوە، بۆ کاک موسلیم خۆرانی ئەو بەندەم لە پڕ داوە، بۆ کاک حەمە پەپۆیە نەڵێ ناوم نەبراوە، کاکە کۆرە و چیوەیی ئەو بەندەم بۆ داناوە، بۆ کاک دەشتی کانەبی حەمەم بە مار داناوە، خۆش بێ شوکور زوراری هەڵۆیە بە چیاوە، بۆ ئیبراهیم بڵباسە نەڵێ ناوم نەبراوە، بۆ ڕێبین گردە سووری لەو تاریخە بەولاوە، کاکە برایمی زودی زۆری زەحمەت کێشاوە، لەبەر خاتری ئێمە بوو ئەو ڕێگایەی پێواوە، ئەوە سیرۆی ئازادیە هەردەم بە مەردی ژیاوە، لە ڕۆژی غیرەتێ لە هیچ کەس نەترساوە، ئەو باخەی لێ تێک نەچێ وەک فیردەوس نەخشاوە، ئەو باخەی لێ تێک نەچێ وەک فیردەوس نەخشاوە، کاکە بە خەڵات کردن هیچ کەسێ دەرنەکراوە. ئەی شەق پیری لە دڵم داوە لەو سەفانەی مژگانی دڵ سووتە ڕەشاڵ گەڕا بۆ خاڵی سەر لێوانی لە عوریان بەجێ ماوی تەنها تۆ تۆ ئینسانی وەسفت ناکرێ بە شاعیر هێندە قورس و گرانی باڵات پێ ڕێک و بێکە بۆتە شعر و گۆرانی کەمبەرەی تەڵای جوانە بە مۆدی من کریانی ئەتۆ عوری هەولێری لە خەڵکی سلەیمانی خۆشە لە دارەی دنیا جەلێک ببیە میوانی با حەڵاڵی بۆ تۆ بێ هیچی کوڵمەکانی تۆ لێوێ کامەریوان ماچ دەکەم چاوەکانی کاک سیروان فەقیرە جا دەکا باغەوانی کاکە لە شوێ و تاپڕ بۆ دیمانی ڕەبانی نەخێر زۆر دەوڵەمەندە زۆر بە دەستور و جوانی خودا 100 هێندەی داتێ تا دەکا زیندەگانی خودا 100 هێندەی داتێ تا دەکا زیندەگانی سەیارم بۆت پەیدا کرد بێدین بم وەک شەیتانی گەر بۆ خۆت بۆ ناشتەوە وەک بڵێ بە گۆرانی بیدا بە کاک سەباعی دەیبا تا سلێمانی. ئای بیداتە کاک سەباعی دەیداتە سلێمانی شیلان مەشکەی دەژێنێ و شادان دەچێتەکانی شیرین چوویتە بەر وێرێ شانە چوویتە بەرنانی شەو بۆ هەستە لە خەوێ چای تێکەل لە چادانی ئەگەر بابت ئاغایە دێمە لای بەسەپانی ئەفساری خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی چی بکەم قەولم ناداتێ ئەو شۆکەم بچمە ژوانی هەتا بەری بەیانیان دەم لە سەری کوڵمانی دەستمە شاری هەولێرێ چیم هەبێ لە ژیرفانی بۆی دێنم خەنەم وەسمەم لەگەڵ کل و کلدانی وارە و خەنە و کەوازن لەگەڵ مۆری و مەرجانی باسران لە بەریکا شیلان پێ بێتەکانی شەرەف کەمی بۆت دەڵێ لەگەڵ کاک مەریوانی ئەو باخەی ئاوەدان بێ سڵاو لە کاک سیروانی سەراوی وایزانی لە ئەوەڵ باخەوانی سوێن بە دین و ئیمانم زۆر بە باشی نەیزانی سەیارەی وەنەوشەیە جوانە دەست و سوکانی بۆ سیرۆی ئازادی کێ دەڵێ تۆ ئاغانی ئەمە سیرۆ خۆش دەوێ سوێن دەخۆم بە قورعانی مەردا کۆی ئازادی وایە نەڵێی نەیزانی بۆ ئەمە پەپۆیە دوور درێژ و تولانی مەردە کارۆ چیوەیی ماز دەکەم چاوەکانی شادێ دەشتی کانەوی حەمەم بە مەرزانی بۆ ئەمەم مامەندی وایە نەڵێی نەیزانی لەگەڵ شوکر زراری خۆم دەکەم بە قوربانی. ئەی ئەگەر نەمرم بمێنم شەرت بێ وەدەستت دێنم لێوی شەرابت دەمژم هەتا خوێنی لێ دێنم ڕادیکاڵت لێ دەگرم لە ناو کۆڕت دەردێنم لە نێو پەرانتێزی دڵم دەتهاوێم و دەتهێنم تا پڕەکە مسۆگەر بوو خۆ من لەبەر دەمرێنم کاک سەباح دەیباتەوە سڵاوی دەگەیەنم بۆ کاکە سیروان هیچ نیە ئەو بەندەی بۆ پێک دێنم وەک وایە وەک وایە تەنەکێ جۆ لە خەرمانێک دەربێنێ. ئەی باوە لای غەمباری ژیان هێندەی نەماوە لەو سنی تامەزرۆیی لە تۆدا بەدی کراوە وەکو ئەم بەیتەی دەچێ مام هەژار بۆی داناوە عاشقی باڵای بەرزت بووم سوورە گوڵی باغی ساوە لە ژێرنەوە ئەسکەندەر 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 دەوری دنیای داوە هەوڵی ئاوی حەیات بۆ کەچی بۆی نەدیتراوە چاویانە گەتابی بە قەسێمی ترجاوە ئەو باغانەی کە هەیبوو ئێستا هیچی نەماوە وەنەوشەکەشی فرۆش ئێستا هیچی نەماوە ڕازی لێشی کڕیوە بەیانێ تا ڕۆژاوە خەتی تاکسی کار دەکا زۆر پیسی لێ قەوماوە دەڵێ خێرم پێدەشێ و دڵم خەیاڵ پڵاوە نەخێر زۆر دەوڵەمەندە هەر بەو نێوەش ناساوە لە دڵدا مەرد و پاکە لە ناڵێ تەرعی ماوە چووکەی کاکە سەدامی هەرچەندی تەمەن ماوە بۆ مەنتیقەی خۆشناویش بەخێر بێن سەر و چاوە خۆش بێ مسلیم خۆرانی لە ناڵێ تەرعی ماوە ئەی کوا عیستاقانە دەیکوت بەشت نەماوە عیمادی عازی عومبەر بەخێر سەر و چاوە بۆ تیپیا تارێتان چی پیر و هەر زەولاوە بەخێر بێ ئەمە پەپۆ تا کارۆش مەرد و پیاوە چووکەی سەبا زێوەی هەرچەندی تەمەن ماوە. ئای کوڵمەی دۆشاو ماسی. قەوسی ئەورۆی وەک داسی شەهێنی ئەجێلاسی چەند لە جوانن لیباسی دەڕواوەکی ڕیاسی بۆ خۆت لێ گۆڕایە ئەو ساڵ هیچ کەس ناناسی ویز و هەوای بۆ چییە بە یەک تاقە کراسی خودا بۆ خۆی دەزانێ نەمدی نەکرا نەمناسی با لەسەر تۆ بکوژرێم شەهید بم بە قەلناسی با لەسەر تۆ شەهید بم بکوژرێم بە قەلناسی دەربەدەری شارم بم وەکی مەلا هەباسی با پارتی زیندانی بکا بگیرێم لەسەر سیاسی شارەزای سەد فعلانم ئەمنیش وەکی هەیاسی وەکی سەید عوسمانی چاکم بۆ ڕاوە ماسی ناچم لە دووی بێوەژنان وەکی فەقێی نەڵاسی ئەو ئاغای سەراوی تەشەکول و سوپاسی ئاغای شەرەفکەندی تا من نێ دەکەم باسی ئەوە سیروان ئازادیە زانایە وەک هەیاسی 200 چەکداری هەیە و 80 جارێ نایناسی. ئەی ماشەڵای لێ بێجوانە دۆستی بە دڵم بنارە کەم لەشکری کێشاوە بۆ سەرا منی بێچارە لەبەر نێو سنگت دەمرم هەمووی باخچە و گوڵزارە ماشەڵای لێ بێجوانە دۆستی بە دڵم هەوارە شارە و شارم پێمەکە دیسان مەمکە ئاوارە شارە و شارم پێمەکە دیسان مەمکە ئاوارە باڵای دەڵێی چنارە مەمکی دەڵێی هەنارە وەرە یاری نازەنین دڵ بۆ تۆ بێقەرارە وەرە یاری نازەنین دڵ بۆ تۆ بێقەرارە بۆ سەدام پەنچەرچی نۆرەی تۆیە ئەو جارە ئەوە بەندی ڕێبازە بۆ سەراوی سەردارە سڵاو لە کاکە سیروان نۆرەی تۆیە ئەو جارە سڵاو لە کاکە سیرۆ نۆرەی تۆیە ئەو جارە بەقەد چاوم خۆش دەوێ کوڕێکی بەدەمارە ئەو تاپڕا دەکەم مەشان ڕەشە دەڵێی ڕەشمارە بە واسیتەی جەنابت دەڕۆمە دەر لەو شارە بە واسیتەی جەنابت دەڕۆمە دەر لەو شارە لێرە کۆتایی بێنێ لە دوای بەندی ڕزگارە ئێمە دەکەین ماڵاوا سەرەی ڕوانگە و ژیارە. ئەی هەنیەن مەنجی یەک شەوە برۆ تێکەڵن پێکەوە هەنیەن مەنجی یەک شەوە برۆ تێکەڵن پێکەوە لە شۆم بوو لە شۆم بوو کوڕە لە شۆم بوو سەبری ئەیوب هەتا یارم دێتەوە زنجیری عەشقی تۆیە بەسراوە بە پێمەوە شەرتە تۆ بێ وەفابی تێخەی خۆمت کەمەوە ئاوی سەرچاوەی قوڵکەی دەردنت دەخۆمەوە تازە ڕۆیی لە داس و تازە ناگەڕێتەوە وەکو بەفری کێلەشین بە دوای تۆ دەتوێمەوە قەدیمی وایان فەرموو جوان بیخەرە گوێتەوە ئاوێک ڕۆی بە جۆگەیدا تازە ناگەڕێتەوە کاکە سیروان ئازادی و هەرچی کە دۆستی ئەوە لایەقی باشترینە و ئەو سڵاوەم بۆ ئەوە ئەوە ماوەی چەند مانگە وەڵڵا برایم پێکەوە چاکەی کاکە سیروانیم قەت قەت لە بیر ناشتەوە بە خۆم پایەکانی ڕەبی خۆش بن پێکەوە. ماندوو نەبن هەموو لایەک بەخێر بێن دەستی ئۆرکێست خۆش بێ.